دبینین جبهه کې مسلمان دی او جبهه کې جولکاه وکومروف دبینین جبهه کې دا ګیرکراوه یا دا ګیرکاره هي. جبهه کې ستمګراوه او جبهه کې ستمکاره هي. جبهه کې خوین رېج لري او کومګری جبهه کې خوین رېج هي هم مسلمان بونم هم روف بونم

ریسک دراو ملخص خانه کان ناوین لسدس یعنی سقاشان وسن اویک اخوی افته جوان خويده پوشو ناوکه انس بووی که از یعنی شایتمان کو تعید هنه اما چې ظلم یا که اخر اگر یو انسان ایمانی هبی اخلاق هبی براسی د بیت پښتې مظلوم بګریو سم لیکراو بګری هچږي اتابشت وانی پیغمبر خو افرمي صلی الله علیه وسلم بدل <سؤال> به <سؤال> زبان به حلویسته لهجولاته کا کا ازادی هه با خونی شندن بکری حجمڵاتێککە ئازادی دەبین هەیە با ڕۆژنا منوس گەوار و گراگانەکان قچەی لەسەر بکەن لە هە جو وڵاتێککی شاکە هیچ نیە بێمی لە دۆ ئاپکە لە دڵی بە کوڵوە دەبێت لە دڵەوە پێت ناخۆش بدەم وە ئەو پێ نخۆش بکەم سلمانی خوێنی بە نە حەق برژێ لە کاتە کازاڵم ڕون و دیارەوەک خۆدا ناوڕاستی ئاسمانەوە مەزڵوم و سەمێکرا و ڕون و دیارە وەک شەو مانگییت تابان لە نیوە شەودا هەموو بووە دیارێک شتەکان ڕون و دیارن ئیتر چۆن بینسانی ماندار بڵێ ب هەڵوێسە بم یا بێدەگەبم هی داو کارم لەی ە خی گەورە پشتی مەزڵمان بگرێ ووە دەرفەت بنێرێک کە هەموو موسڵمانان هاوددەمی برایایانی خۆیان بنە موسڵمانان و هە شوێنێک هاوکاری کۆ دەکرێتەوە یارمەتییە لەنێرێت، بۆ غەزەی بریندار بۆ فەلەستینی داگیر کرااو، ئێمەکو موسڵمان ئەرکێکی ئاینی و ئەخلاقی و مرۆڤ دۆسی خۆمانە کە هاوکاری بین و بەشدار بین لەو هاوکاریانەی کە پێشکەش دە کرێبوان و برێتە دەسی ئەمین بۆ ئەوی کە بگاتە شوێننی خۆی ئەوەش پچکتین هەڵێسی ئێمە ئیماندارە لەم کاتەدا.